ئەو زانا بەڕێزە ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی بەڕێزم مەڵێ خوای گەورە سزامانی نەداوە گوناه و تاوانیش دەکەین دەبینیت ئەوە نییە تۆ زیکر و یادی خوا ناکەی ئیلا بە کەمی نەبێت ئەمش جۆرێکە لە جۆرەکانی سزای خوا بەسەر ئێمەوە خوای گەورە دەفەرمێ خوا بمان پارێزێ دەفەرمێ ولا يذكرون الله إلا قليلا منافقەکان زیکری خوا ئەکەن بەڵام بە کەمی ناڵێ نایکەن ئەیکەن بەڵام کەم ئێمەش لەوانەیە زۆرێکمان لەم سیفەتە و نزیک بین کە زیکری خوا بە کەمی دەکەین ئیمامی ڕەبیعی کوڕی ئەنەس ڕەحمەتی خوای لێبێ دەفەرمێ علامة حب الله كثرة ذكره بۆیە ئەفەرمێ یەکێک لە نیشانەکانی خۆشەویستی خوای گەورە ئەوەیە کە زۆر زیکری بکەی بەڵام ئێمە چونکە پارەمان خۆشەوێ زۆر باسی پارەکەین دنیامان خۆشەوێ زۆر باسی دنیاکەین ئافرەتمان خۆشەوێ باسی ئافرەتەکەین ئافرەتان باسی پیاوانەکەن باسی سیارە ئەکرێ باسی زەوی ئەکرێ باسی نازانم چی ئەکرێ ئێمە خۆشەویستی خوا لە دڵمانە زۆر زۆر لاوازە ترسی خوا زۆر لە دڵمانە لاوازە لە هیچ ناگەڕێتەوە کابرا ئەمە یەکێکە لە نیشانەکانی سزای خوای گەورە بەسەر ئێمە و کاتێک کە ئێمە زیکری خوا بە کەمی دەکەین چونکە ئەگەر خۆشەویستی خوا بەڕاستی لە دڵمانە بواە خوامان خی خوای گەورەمان خۆشبویستایە زیکری خوامان زۆر دەکرد ئەزانی خواچی دەفەرمێ والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما ئەو ژن و پیاوانەی کە زیکر و یادی خوا زۆر دەکەن خوای گەورە ئەجر و پاداشتێکی گەورە لێخۆشبوونێکی گەورەی بۆ ئەوانە داناوە خوالیان خۆشە بێ ئەجر و پاداشتی گەورەشیان بۆ دەنووسێ و پاداشتیان بە گەورە ئەداتەوە چونکە زیکری خوایان زۆر کردووە ژنن یا پیاون بەڵام ئێمە وەکو منافقەکان زۆربەمان زیکری خوا بە کەمی دەکەین تەنها مەگە کاتی نوێژەکان یا کاتەکانی تر لەبیرم هەر چەندێتان زیکری بەیانیتان نەخوێناوە دەی ئەمە لە تەقواوە نییە لە ئیمان زەعیفیەوەیە ئەوە سزای خوایە بەسەرمانەوە کە زیکری خوا بە کەمی دەکەین ئەو زانا ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی بەو پیاوە مەڵێ خوای گەورە سزامانی نەداوە هەست ناکەی بەرامبەر بە نەفست زۆر لاوازی ئەمە سزای خۆیە بەسەرتەوە نەفست پێتاڵێ خراپە بکە بەسەر چاو ڕابێرە بەسەر چاو زینا بکە بەسەر چاو جگەرە بخۆ بەسەر چاو گوێ لە گۆرانی بگرە بەسەر چاو سەیری فلیم کە بەسەر چاو هەموو شتێک لە ژێر ئەمری نەفسی خۆتایی خوای گەورەش چیت پێ ئەفەرمێ نەخێر ئیلا مەگەر کەمێکی نەبێت خوای گەورە دەفەرمێ وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى ئەوەی نەفسی خۆی بگرێتەوە لە خوا بترسێ جێگای بەهەشتە گەورەترین جیهادیش پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ان تجاهد نفسك وهواك في ذات الله ئەوە گەورەترین جیهادە لە پێناو خوادا کە دژایەتی نەفسی خۆت بکەی لە پێناو خوادا ئەو نەفسە پێت ئەڵێ بڕۆ زینا بکە خیانەت بکە تاوان بکە تۆش لاوازی یەکسەر ڕێ بەسەر چاو بە قسەی دەکەی بەڵام ئەمە سزای خوایە بەسەرتەوە کە نەفست زاڵە بەسەرتان نەک تەقواکە و ئیمانەکەت ئەمری نەفست شەیتانە بەسەرتا زاڵە نەک ئەمر و فەرمانی خوای گەورە ئەمە عقوبەی خوایە بەسەرمانەوە هەمووی سزای خوایە بەسەرمانەوە دڵمان ڕق بوو بۆتە بەرد بەڵکو لە بەردیش ڕەقتر شاخەکان تەحملی قورئان ناکەن ئێمە هەر زۆر بەلامان ئاسای گوێ لە قورئان ئەگرین تەواوە هەر تێکیش ناچین هەر بەلامان دڵیشمان داناچەڵەکێ چونکە ئیمانەکەمان زەعیف و دڵمان خاپور و وێران بووە.